ئایا جووەکانی کوردستان یاخود کوردە جووەکان کێن؟ لەگەڵمان بن بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە تایبەتە. لە زۆربەی شارەکانی کوردستاندا گەڕەکێک هەیە بە ناوی گەڕەکی جووەکان و لە ڕابردوودا ئەوان ژمارەیان زۆر بووە لە کوردستاندا هەرەوە نییە بەڵکو ئەوان گۆڕی پێغەمەرانیشیان لە سەرخاکی کوردستان هەیە ئەمڕۆ لەم بەرنمەیەدا هەوڵ دەدەین هەنگاو بانگاو بزانین ئەوان کێن و مێژویان لە کوردستاندا چۆنە. پێش ئەوەی کە قسە لەسەر جووی کوردستان بکەین، دەبێت سەرەتا لە جووەکان بە گشتی بگەین. ناوی جوو وشەیەکی کوردییە بۆ ئاماژە بە نەتەوەیەک. لە ڕاستیدا بە ئینگلیزیش هەر دەڵێن جوو بۆ ئاماژەکردن بەوان و لە زۆر زمانی ئەوروپی تردا ناوەکە نزیکە. لەم چەند ساڵانەی دواییدا خەڵکی کورد بە تایبەت لە باشوور خەریکە واز لە وشەی جوو دەهێنن و لە ژێر کاریگەری زمانی عەرەبیدا پێیان دەڵێن یەهود. کورد بە گشتی بە جوو ناوی هێناون و وشەی یەهود نوێیە لە ناو کوردا. بەڵام ئەگەر بمانەوێت پێناسی جوو بکەین، پێناسەکردنەکە تۆزێک گران دەبێت لەبەرئەوەی کە لە زۆر ڕووەوە لە نەتەوەکانی تر جیاوازە. لە پێناسەی ئەواندا ئایین و نەتەوە تێکەڵ بووە. بۆنمونە کاتێک کە دەڵێن عەرەب، ناوەکە ئاماژەیە بۆ نەتەوە نەک ئایین. لەبەرەوەی کە دەشێت ئەو کەسە کریستیان، بەهایی، سائیبە، موسوڵمان یان سەر بە هەر ئایینێکی تر بێت. کوردیش بە هەمان شێوە. بەڵام جوو ناوە بۆ ئایین و نەتەوەیەک. لەبەرئەوە ناسنامەی نەتەوەیی جوو تێکەڵێکە لە ئایین و لە نەتەوە. جووەکان بەپێی سەرچاوەکان لە نزیکی 3200 ساڵی ڕابردوودا لە سەرچاوەی میسری و دواتریش لە سەرچاوەی ئاشووری و بابلیدا ئاماژەیان پێکراوە و لەسەر ئەو خاکەی ئەمڕۆی ئیسرائیل ژیاون. ئەوە وەک مێژووی ڕوونی بەڵگەدار. بەڵام ئەوان خۆیان دەگەڕێنەوە بۆ حەزرەتی ئیبراهیم وەک کۆنترین باوانیان و پێیان وایە حەزرەتی ئیبراهیم باوکە گەورەی نەتەوەکەی و لە شاری ئور یان حەڕانی نزیک ئورفەی باکووری کوردستانەوە چوونەتە ئیسرائیل. واتە بەپێی ئەو بۆچوونە نەرێتییە، ئەوان خۆیان دەگەڕێنەوە بۆ نزیکی 4000 ساڵ لەمەوبەر و حەزرەتی ئیبراهیم. ئێمە هەتاکو ئێستا قسەمان لەسەر ناوی ئەوان و ناسنامە و مێژوویەکی گشتی ئەوان کرد. بەڵام جووەکان هەر لە کوردستاندا نین، بەڵکو ئەوان لەو پەڕی ئەوروپاوە هەتاوەکو هندستان و چین جوو هەیە و هەبوون. باشە ئەگەر ئەوان بنەچەیان ئیسرائیلە، ئەم بڵاوبوونەوەیە چۆن ڕوویداوە؟ جووەکان لە سەرچاوە مێژووییە میسرییەکاندا بۆ یەکەمجار لەسەر خاکی ئیسرائیل لە ساڵی 1208 ی پێش زایین واتە زیاتر لە 3200 ساڵ لەمەوبەر بە گشتی ئاماژەیان پێکراوە و دەقەکە زانیاری ئەوتۆ لەسەریان نادات. ئەو باسکردنە زۆر سادەیە، بەڵام دواتر پادشا ئاشوورییەکان باجیان خستبووە سەر ئیسرائیل و زۆر شوێنی تر. کاتێک کە ئەوان سەرپێچی ئەوەیان کردووە، سەرەتا ئاشووری و دواتر باپلییە سامییەکان هێرشیان کردۆتە سەر ئیسرائیل و وردەکاری شەڕەکان و تاڵانییەکانیان بە ڕوونی لە سەرچاوەکانی ئەو سەردەمەدا دەکەوێتە ڕوو. هەروەها زۆر جار ئاشووری و بابلییەکان بۆ شکاندنی هێزی بەرگری نەتەوە ژێردەستەکانیان، خەڵکانیان لە وڵاتی خۆیان دەگوێزایەوە بۆ شوێنی تری ناوچەکانی ژێر دەسەڵاتیان. وەک بەشێک لەم پرۆسەیە، ئەوان ژمارەیەکی گەورەی جووەکانیان لە ئیسرائیلەوە هێنا بۆ ناوچەکە. دواتریش لە سەردەمی ڕۆمەکاندا ئەوان لە وڵاتی خۆیان دوور خراونەتەوە. بەو جۆرە جووەکان چەند جارێک لە مێژوودا ڕاگوێزراون و پوختەی ڕاگوێزانی ئەوان بەم شێوەیە. ڕاگوێزی ئاشوورییەکان بۆ یەکەمجار لە نزیکی ساڵی 722 پێش زایندا ئاشووریەکان ئەوانیان لە ئیسرائیلەوە گوێزایەوە و دە هۆزی گەورەی جوویان ڕاگوێز کرد و ئەوان لە مێژوودا بە هۆزە بزربووەکان ناودەهێنرێن. ڕاگوێزی بابلییەکانی لە ساڵی 586 ی پێش زایندا. پاشای بابلی نەبوخودنەسر ئۆرشەلیم یان قودسی گرت و وێرانی کرد و بەشێکی گەورەی خەڵکەکەی هێنا بۆ بابل. مەزارگەی چەند پێغەمبەرێک ئەمڕۆ لە کوردستان و ناوەڕاستی عێراقن کە بەرەی ئەوانن. ڕاگوێزی ڕۆمەکان لە ساڵی حەفتای زاینی و واتە نزیکی 2000 ساڵ لەمەوبەر دوای جەنگی نێوان ڕۆم و جوەکان ئەوانیش ئۆرشەلیمیان وێران کرد و بەشێکی گەورەی جوەکانیان لەوێ دەرکرد. ڕاگوێزی دوای شۆرشی بەر کۆخبە لە ساڵی 135 ی زاینیدا. واتە نزیکی 1900 ساڵ لەمەوبەر دوای تێکشکاندنی شۆرشەکە، ئیمپراتۆری ڕۆم هەدریان زۆربەی جووی لەوێ دەرکرد و ناوی وڵاتی جووی گۆڕی بە فەلەستین و قەدەغەی کرد کە جوو لە شاری قودس یاخود ئۆرشەلیم بژین. ئەوەش دیسان بوو بەهۆی بڵاوبوونەوەی جووەکان جارێکی تر. لە ڕاستیدا ڕاگوێزانی تری جووەکان ڕوویداوە، بەڵام ئەوانە سەرەکیەکان بوون. واتە لە چوار ڕووداوی گەورەدا جووەکان ڕاگوێزراون و دواتر بە جیهاندا پەرش و بڵاو بوونەتەوە. لە ئەنجامدا و لە کاتێکدا ئەوان زۆر لایەنی فەرهەنگی و ئاینی خۆیان پاراستووە، بەڵام بوون بە چەند بەشێکی جیاواز. ئەو بەشانەش پەیوەستن بەو ژینگەی کە تێیدا ژیاون و ژینگەکە کاریگەری زمانەوانی و فەرهەنگی لەسەریان بەجێهێشتووە. زۆر لەو نەتەوانەی کە بەو جۆرە ڕاگوێزراون و پەرشوبڵاو بوونەتەوە لەناوچوون. بەڵام جووەکان سەرەڕای ئەو هەموو نەهامەتیانەی بەسەریاندا هاتووە هێشتا ماون. ئەو هەلومەرجەی کە ئەوانی پێدا ڕۆشتووە چەند گروپێکی جووی سەرەکی دروست کردووە کە جووە کوردەکان سەر بە یەکێک لەو گروپانەن. لەوانە ئەشکەنازی، سەفەردی، مزراحی و ئەسیوپی و هندی و چەندینی تر، بەڵام گرنگترینیان ئەمانەی خوارەوەن. ئەشکەنازی، ئەشکەنازییەکان ئەو جووانەن کە لە ئەوروپا و لە ڕۆژهەڵاتی ئەوروپادا هەن. ئەوان بە گشتی بەهۆی بوونیان لەو وڵاتانەدا، جینیان تێکەڵی ئەوان بووە و لە ئەنجامدا بەشێکی زۆریان بوون بە چاوکاڵ و قژکاڵ. ئەمانە لە ڕووسیا و ئۆکرانیا، پۆڵەندا، ئەڵمانیا و چەندین وڵاتی تری ئەوروپیدا هەن. بەهۆی ئەو پێشینە ئەوروپییەوە، گروپی ئەشکەنازی کە گەڕانەوە ئیسرائیل، زیاتر زاڵ بوون بەسەر سیاسەتی ئەو وڵاتەدا. سەفەردی، ئەمانە زیاتر لە ئیسپانیا و پورتوگالدا بوون. لە دوای ڕووخانی ئیسلام لە غەرناتە و دوا حوکمڕانی ئیسلام لە ئیسپانیادا، هەلومەرجی ئەوان و موسوڵمانەکان لەو وڵاتانەدا تێکچووە، لەبەرئەوەی کە پاشای ئیسپانیا دوای دەرکردنی ئیسلام ویستی یەک دەوڵەت و یەک ئاین دابمەزرێنێت. لە ئەنجامدا جوەکان دەبوو واز لە ئاین بهێنن یان ببنە کریستیان. زۆرینەیان ئەویان بەجێهێشت و ڕویان کردە وڵاتەکانی مەغریب و جەزائیر و هەندێکیان بەرەو ناوەڕاستی ئەوروپا و ژمارەیەکی باشیان هاتن بەرەو ژێر دەسەڵاتی عوسمانی لە تورکیا. واتە لەو سەردەمەدا ئەوان لە وڵاتە ئیسلامیەکاندا زیاتر هەستیان بە ئازادی کردووە وەک لە ئەوروپا. مزراحی، مزراحیەکان بریتین لە جووی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا، کە ئێران و عێراق و یەمەن و چەند وڵاتێکی تر دەگرێتەوە. ئەم گرووپە نزیکترینە لە جووی دێرینەوە ئەوەش بەهۆی ئەوەی کە لە ڕۆژهەڵات و لە ناوچەکەدان و زۆر دوور نەکەوتوونەتەوە لە نیشتیمانی سەرەتایی جووەکان. واتە هاوشێوەی جووە ئەشکەنازی و سەفەردییەکان لە خاکەکە دوور نەکەوتوونەتەوە. کورد سەر بە گرووپی مزراحییە و بەڵام لقە گرووپێکی تایبەت بە خۆی هەیە لە ناویاندا. بەو جۆرە بەشێکی بەرچاوی مێژووی جووەکان ڕاگوێزانە. جووەکانی کوردستانیش سەر بە گرووپی ڕاگوێزراوی مزراحین کە جووەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستن. هاتنی ئەوان سەرچاوەی دێرینی ڕوونی لەسەرە و تەنانەت ئەو شوێنانەش کە لە کوردستاندا تێیدا نیشتەجێکراون لە سەرچاوەکاندا تۆماری هەیە. بەپێی تۆماری سەرچاوە ئاشووریە دێرینەکان، ڕووداوی ڕاگوێزانی ئەوان لە ساڵی 732 ی پێش زاییندا دەستی پێکردووە و نزیکی 27290 کەسیان بە زیندووی هێناوە بۆ کوردستان و بە گشتی بە دەیان هەزار دەخەمڵێنرێت. ئەو ژمارەیە بۆ نزیکی 2800 ساڵ لەمەوبەر ژمارەیەکی گەورە بووە و بووەتە هۆی لاوازکردنی جووەکان و زیادبوونی ژمارەیان لە کوردستان. بابەتی ڕاگوێزانی جووەکان بۆ کوردستان لە تەوراتیشدا تۆمار کراوە. واتە هاتنی جووەکانی کوردستان جگە لە سەرچاوە ئاشوورییەکان، تەوراتیش ئەو زانیارییە دووپات دەکاتەوە کاتێک کە دەڵێت، پاشان پاشای ئاشوور هەموو خاکەکەی داگیر کرد و بەرەو سامریە چوو بۆ ماوەی سێ ساڵ گەمارۆی دا. لە ساڵی نۆهەمی حوشیەدا پاشای ئاشوور سامیرەی گرت و ئیسرائیلییەکانی بردە وڵاتی ئاشوور. ئەو لە هالا، لە گۆزان، لەسەر ڕووباری خاپوور و لە شارەکانی ماد داینا. ئەو شوێنانەی کە تەورات ئاماژەیان پێ دەکات و جووەکانیان بۆ هێنراوە، لەلایەن ڕابایەکی جوو یەکلا دەکرێتەوە. ڕابا داود لە ساڵی 1832 دێتە شوێنی جیاوازی کوردستان و قسەی زۆر لەسەر جووەکان دەکات. ئەو دووپاتی دەکاتەوە کە ئاشوور ناوچەکانی موسڵە و خاپوور شوێنێکە لە ناوچەی سوچی دەستکردی نێوان تورکیا و عێراق و سووریا و گۆزان هەر زۆزانە کە دەکەوێتە باکووری کوردستانەوە. ڕابای داود ئەو ڕاستیانە دووپات دەکاتەوە و خۆی بەو شوێنانەدا دەڕوات، بەڵام ناچێتە زۆزان. دەڵێت چەند ڕۆژێک لەو شوێینەی ئەوە دوورە و کورد وەک شوێنی لەوەڕی هاوین ڕوو دەکەنە زۆزان. لە ڕاستیدا زۆزان ناوچەیەکی نزیک هەکاریە. پێش ئەویش زیاتر لە 800 ساڵ لەمەوبەر جوێکی ئیسپانی بە ناوی بنیامینی تۆدێلا کە دێتە ناوچەکە ئاماژە بەوان دەکات لە کوردستاندا، واتە ئەویش ئەو ڕاستیە دووپات دەکاتەوە. هەروەها تەورات ئاماژە بە شارە مادەکانیش دەکات. شارە مادیەکان زیاتر ڕۆژهەڵاتی کوردستان و بەشێک لە باشووری کوردستانن. جگە لەو ڕاگوێزانە، جارێکی تر لە ساڵی حەفتای زاینی واتە نزیکی 2000 ساڵ لەمەوبەر هەندێک لە جووەکان ڕوویان کردۆتە کوردستان. ئەوەش دوای جەنگی ڕۆم و جووەکان دێت کە نزیکی 2000 ساڵ لەمەوبەر ڕوویداوە و پەرستگەی قودس سووتێنراوە و بەشێکی گەورە لە جووەکان کوژراون و هەندێکیان دێن بۆ کوردستان. واتە جگە لەوانەی کە لە کوردستان بوون، بەشێکی تری نوێیان ڕوو دەکەنە کوردستان. ئەوەی مایەی سەرنجە، مێژوونووسێکی ڕۆمی بە ناوی سیمۆکاتا ئاماژە بەوە دەکات و دەڵێت کە دوای شەڕەکە بەشێکی بەرچاو لە جووەکان چوونە لای مادەکان، شوێنی باپیرە گەورەیان ئیبراهیم. واتە لە پێش ئیسلامدا ئاماژە بەوە کراوە کە جووەکان گەڕانەوە بۆ شوێنی باپیرە گەورەیان ئیبراهیم لە وڵاتی ماد. واتە سەرچاوەی ڕوونی ئاشووری و دەقی تەورات لەسەر ڕاگوێزانی جووەکان بۆ کوردستان هەیە و دواتریش سەرچاوەی ڕۆمی ئەوە دووپات دەکاتەوە کە لە دوای شەڕی جووەکان و ڕۆمەکان نزیکی 2000 ساڵ لەمەوبەر ئەوان ڕاگوێزراون بۆ وڵاتی ماد کە کوردستانی ئەمڕۆیە و ئەو سەرچاوە ڕۆمییە وڵاتی ماد یاخود کوردستانی ئەمڕۆ بە شوێنی حەزرەتی ئیبراهیم لە قەڵەم داوە. بەو جۆرە جووەکان ژمارەیان زۆر بووە لە کوردستان. لە ڕاستیدا هۆکاری هاتنەوەی بەشێکی تر لە جووەکان بۆ کوردستان بۆ ڕووداوێکی مێژووی کوردستان دەگەڕێتەوە. نزیکی 2000 ساڵ لەمەوبەر بەشێک لە جووەکان کاریگەری دەکەنە سەر پاشای هەزەبانی هەولێر ئێزد و هێلەنای دایکی کە لە هەولێردا حوکمڕان بوو. ئەو کات ئایینی ئیسلام و کریستیان پەیدا نەبووبوو. تەنها ئایینی ئیبراهیمی لە ناوچەکە ئایینی جوو بووە. بەو جۆرە ئێزد و مەنوبازی برای و شاژن هێلێنای هەزەبانی دایکیان و بنەماڵە حوکمڕانەکە بە گشتی دەچنە سەر ئایینی جوو. ئەم گۆڕینی ئایینە بەشێکی بڕیارێکی سیاسی بوو، لەبەرئەوەی کە هەزەبانیەکان دەیانویست دەسەڵاتیان بەرەو ئیسرائیل فراوان بکەن و ئەو ناوچەیە لە ئیسرائیل بستێنن. لەبەرئەوە پاشاکانی هەولێر کۆشکیان لە شاری قودس یاخود ئۆرشەلیم دروست کرد و لەوێ وەک پاشای جوو مامەڵەیان لەگەڵ ڕووداوەکان دەکرد. ئەوان تەنانەت لە شەڕی جووەکاندا لە دژی ڕۆم بەشدارییەکی گەورەیان کردووە. دوای ئەو شەڕە بەپێی سەرچاوە ڕۆمییەکان ژمارەیەک لە جوو هاتوونەتە وڵاتی ماد یاخود کوردستان. ئەم ڕووداوە و هاریکاردنی جووەکان لەلایەن کوردەوە نزیکی 1100 ساڵ لەمەوبەر ئەبوو دەلەفی خەزرەجی ئاماژەی پێدەکات. ئەبوو دەلەف کاتێک دێتە شارەزوور دەڵێ شارەزووریەکان گوتویانە کە تاڵوت لەوانە کە چووە بۆ هاوکاری جوو. دیارە ئەو کات ڕووداوەکە نزیکی هەزار ساڵی بەسەردا ڕۆیشتووە و شارەزووریەکان دەماودەم ئەو چیرۆکەیان بیستووە و گێڕاوەتەوە. بەڵام ئەوەی مایەی سەرنجە شارەزووریەکان دەڵێن ئەوان بەرەی تاڵوتن. تاڵوتیش کە کەسایەتیی ناسراوە لە هەرسێ ئایینەکە و لە ئایینی ئیسلامدا پێغەمبەرە. واتە هەرچەندە لە مێژووی جوودا خەڵکی نوێ بە گشتی قبوڵ نەکراوە بۆ ناو ئایینەکە، بەڵام لە ناو کوردستاندا ئەوە کراوە و بنەماڵەی هەزەبانیەکان بە کۆمەڵ ئایینی خۆیان گۆڕیوە و شان بە شانی جووەکان لە جەنگدا دژی ڕۆم شەڕیان کردووە. دوای ئەوە جووەکانی کوردستان لە سەرچاوەکاندا ئاماژەیان پێ ناکرێت. دواتر جوویەکی ئیسپانی زیاتر لە 800 ساڵ لەمەوبەر دێتە ناوچەکە و زانیاری سەبارەتیان دەدات. ئەو لە نوسەیبینی باکوورەوە هەتاوەکو هەمەدان ئاماژە بە جووەکان دەکات کە چۆن لە ناوچەی جەزیرە و بۆتان و لە موسڵ و ئامێدی و چەندین شوێنی تر هەبوون. ئەو دەڵێت لەناو جووەکانی ئەو ناوچانەدا زانای بەتوانای تێدایە و بە ئارامی قسە دەکەن و ئەو ڕێک دەڵێت ئەمانە ئەو جوانەن کە پاشای ئاشووری هێناونی بۆ ئەو ناوچەیە. دوای ئەوە ئاماژە بە سەرکردەیەکی جووی ناو ئامێدی دەکات بە ناوی داودی ڕۆحیەوە. داود لە ناوچەی ئامێدی شۆڕشێکی هەڵگیرساندووە و ویستوێتی کە وەک مەهدی جووەکان سەرکردایەتیان بکات بۆ گەڕانەوە بەرەو شاری ئۆرشەلیم یاخود قودس. بزووتنەوەکەی بەهێز دەبێت، بەڵام دواتر لە ڕێگای پیلانێکەوە خەزووری لە خەودا دەیکوژێت. هەروەها ئەو دەڵێت کە ژمارەی جووەکان لە ئامێدی نزیکی 25 هەزارن. بە دڵنیایی ژمارەکە زیادەڕەوییە، بەڵام ئاماژەیەکە کە ژمارەیان ئەو کاتە لە کوردستاندا زۆر بووە. کەواتە بەڵگەکانی دواتریش ئەوە دووپات دەکەنەوە کە جووەکانی کوردستان کۆنترین جووی ڕاگوێزراون لە مێژوودا. دێرینی ئەوان وای کردووە کە هەندێک تایبەتمەندی خۆیان هەبێت و ئەو تایبەتمەندییە جودایان دەکاتەوە لە هەموو جووەکانی جیهان. یەکێک لە تایبەتمەندییەکانی جووەکانی کوردستان ئەو زمانەیە کە پێی دەدوێن. جووەکان نزیکی 3000 ساڵ لەمەوبەر بە زمانی عبری دواون. ئەم زمانە زمانێکی سەر بە خێزانی زمانە سامییەکانە و پەرتووکە هەرە دێرینەکانیان بەو زمانە نووسراوە. بەڵام نزیکی 2600 ساڵ لەمەوبەر زمانی ئارامی بەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاستدا زاڵ دەبێت و جووەکانیش زمانەکەی خۆیان خزم بووە لەگەڵ ئەو زمانەدا و وردە وردە زمانی قسەکردنیان گۆڕاوە بۆ زمانی ئارامی. بەڵام لەگەڵ تێپەڕبوونی کات و بڵاوبوونەوەیان بە جیهاندا، ئەو زمانەشیان وەک زمانی قسەکردن بیرچۆتەوە. ئەمە سەرەڕای ئەوەی کە چەندین پەرتووکی گرنگی ئایینی جووەکان دوای دەستپێکردنی ڕاگوێزانیان بە زمانی ئارامی نووسراوە. بەڵام بەهۆی ئەوەی کە جووەکانی کوردستان کۆنترین جووی ڕاگوێزراون، لەبەرئەوە لە زۆر ڕووەوە پارێزگاری ئەو تایبەتمەندییە دێرینانەی خۆیان کردووە. جووە کوردەکان تاقە جوو بوون لە جیهاندا کە زمانی قسەکردنی ماڵەوەیان زمانی ئارامی بووە. ئەو زمانی ئەوان هاوبەشی هەیە لەگەڵ زمانی کریستیانەکانی کوردستان، بەڵام دوو زاراوەی جیاوازن. ئەوەی مایەی سەرنجە، تەنانەت ئەو شارانەی کە کوردین وەک ورمێ و نەغەدە و سەڵماس و موسڵ و کەرکووک، لە باکووریش لە ئامەد، ماردین، نوسەیبین، سێرت، شێرناخ و زۆربەی ناوچە کوردییەکان، هێشتا لەوێش هەر زمانی ئارامی لە ناو جووەکاندا پارێزرابوو. واتە لە ناو نەخشەی کوردستانی گەورەدا زۆربەی جووەکان زمانی ئارامی خۆیان پاراستبوو. ئەمە وای کردووە کە کاتێک گەڕاونەتەوە بۆ ئیسرائیل، بایەخێکی تایبەت بەوان بدرێت و هەوڵێکی زۆری پاراستنی فۆکلۆری ئەوان بدرێت کە تێکەڵێک بووە لە فۆکلۆری کوردی جووەکانی کوردستان. جووەکانی کوردستان تەنها لە یەک ناوچەی کوردستاندا نەبوون، بەڵکو لە چەندین شار و شارۆچکەی هەر چوار پارچەکەی کوردستان بڵاو بووبوونەوە. ئەوان لە هەندێ شاردا ژمارەیان گەورە بووە و هەندێک جاریش وەک پێشتر ئاماژەمان پێکرد گوندی تایبەت بە خۆیان هەبووە. لە ڕابردوودا جووەکان لە زۆر شار و شارۆچکەی کوردستاندا بڵاو بوونەوە. هەندێک سەرچاوە ژمارەیان لە چەندین شاری کوردستاندا تۆمار کردووە. لە سەدەی بیستەمدا پێش گەڕانەوەیان بۆ ئیسرائیل، جووەکان لە شارۆچکەی زاخۆ نزیکی 5000 جوو بوون لە کۆی 30 هەزار کەس، کە نزیکی یەک لەسەر شەشی خەڵکی شارەکە بوو. هەر لەبەر ئەوە شارۆچکەی زاخۆ لای ئەوان پێی گوتراوە ئورشەلیمی کوردستان یاخود قودسی کوردستان. هەروەها لە ساڵی 1840 دا گەڕۆکێکی بەریتانی بە ناوی فرەیزەر دەڵێت قەرەداخ دوو لەسەر سێی خەڵکەکەی جوو بووە. دەشێت ئەوە تۆزێک زیادە ڕەوی بێت، بەڵام لەوێش ژمارەیان زۆر بووە. لە ناوچەی بادینان و لە نزیک دهۆک تەنانەت گوندی سندوور هەمووی جوو بووە و موسوڵمانی تێدا نەبووە. لە ڕۆژهەڵاتی کوردستانیش هەندێک زانیاری لەسەر ئەوان هەیە، لەبەرئەوەی شا حوکمی کردووە، جووەکان زیاتر دەستیان بەوێ گەشتووە و توانیویانە هەندێک زانیاری بەدەست بهێنن. ژمارەی ئەوان پێش گەڕانەوەیان بۆ ئیسرائیل لە هەندێک لە شارەکانی ڕۆژهەڵات بەم شێوەیە بووە، سەقز 1350، بانە 350، بۆکان 400. سنە 4000، بیجار 650، ورمێ 800، تیکاب 800، نەغەدە 150، شنۆ 100. ئەوان لە کرماشان و چەندین شاری تری کوردستاندا هەبوون لە ڕابردوودا و سەرچاوەکان دەڵێن ژمارەی گەورەیان لە باشووردا بووە و ئەمڕۆ ژمارەیان بە نزیکی 200 هەزار کەس مەزەندە دەکرێت. جووەکانی کوردستان یەکێکن لەو تاقە جوانەی جیهان کە لە ناویاندا جوتیار هەبووە. هەروەها ئەمان کۆمەڵگەی تایبەت بە خۆیان هەبووە، بۆنموونە گوندی سندوور لە بادینان. هەروەها جووە کوردەکان دواتر کە گەڕاونەتەوە هەندێ پیشەیان لەگەڵ خۆیان بردۆتەوە ئیسرائیل کە دواتر لەوێ کۆمەڵگەکەی پێناسراوە. کوردە جووەکان لە پێش دامەزرانی دەوڵەتی ئیسرائیل و گەڕانەوەیان لە ساڵی 950 کانەوە، پێشتر گەڕاونەتەوە بۆ ئەوێ و هەندێک لە کۆتایی سەدەی بیستەم و هەندێک لە سەرەتای سەدەی بیستەمدا گەڕاونەتەوە. ئەوان لەوێ لە شارەکانی ئۆرشەلیم یاخود قودس و تەل ئەبیب و چەندین شوێنی تر نیشتەجێ بوون. هەندێکیشیان بەهۆی ئەوەی کشتوکاڵیان کردووە لە کوردستان لەوێش دەستیان کردوتەوە بە کشتوکاڵکردن. تەنانەت پیشەی مافوور و قاڵی چنینیشیان لەگەڵ خۆیان بردۆتەوە بۆ ئەوێ. ئەم پیشەیە لە ناو جووەکانی کرماشاندا لە ساڵی 1970 دا وێنەی گیراوە. کوردە جووەکان کە سەرەتا گەڕاونەتەوە ئیسرائیل هەندێک ژنیان خەریکی مافوورچنین بوون. تەنانەت لە ساڵی 1953 دا فیلمێکی ئیسرائیلی بەتایبەت لەسەر جووە کوردەکان کراوە بە ناوی The Carpet واتە مافوورەکە. لەو فیلمەدا ئاماژە بە تازە خێزانێکی جوو دەکات کە پیاوەکە لە شەڕدا دەکوژرێت و دواتر ژنەکەی بۆ ئەوەی کە بەردەوامی بە ژیانی بدات خەریکی مافوورچنین دەبێت. هەروەک لەم فلیمەدا دەبینرێت کە هەموو کارێکتەرەکانی فلیمەکە ئەو جووە کوردانە بوون کە گەڕاونەتەوە بۆ ئەو وڵاتە و جلوبەرگی کۆنی کوردی ئەو سەردەمەیان لەگەڵ خۆیان بردۆتەوە و بەردەوامیان پێداوە. بەگشتی سیاسەت ڕاستیەکان لە هەمومان لێڵ دەکات. لە ڕاستیدا هەلومەرجی جووەکان لە ڕابردوودا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست باشتر بووە وەک لە ئەوروپا و ڕۆژاوا. بۆ نموونە گەڕۆکی ئیسپانی بنیامینی تۆدێلا کە نزیکی 800 ساڵ لەمەوبەر دێتە بەغدا ئاماژە بە سەرکردەی جووەکان دەکا لە شاری بەغدا و لە سەردەمی عەباسیدا. ئەو دەڵێت ئەو سەرکردە یەکێ لە پیاوماقوڵانی بەغدا بووە و دەست و پێوەند و حاشیەی خۆی هەبووە. تەنانەت بە فەرمانی خەلیفە کاتێک کە ئەو دەچووە هەر شوێنێ دەبوو موسڵمان و جووش لەبەری هەستن. جووەکان بەشێکی گرنگی کۆمەڵگەی کوردی بوون و تەنانەت ئەوان گۆڕی پێغەمبەرانیشیان لەسەر خاکی کوردستان و لە ناوچەکەدا هەیە. یەکێک لەو گۆڕانە گۆڕی پێغەمبەر دانیڵە لە کەرکک. ئەم پێغەمبەرە نزیکی 2600 ساڵ لەمەوبەر ژیاوە و لەو بنەماڵانە بووە کە لە ئیسرائیلەوە بابلیەکان هێنابوویانن بۆ بابل. ئەو لە تەوراتدا بە وردی ئاماژە بە ژیان و وتەکانی کراوە و لە حەتیس و وێژەی ئیسلامیشدا بە پێغەمبەر دانراوە و بۆ کریستیانەکانیش بە هەمان شێوە پێغەمبەرە. خەڵکی کەرکوک دەچن بۆ سەردانی مەزارگەکەی کە دوور نییە قەلا قەڵای کەرکوکەوە و شوێنێکی دیاری شارەکەی. هەرچەندیشە هەندێک پێیان وایە کە گۆڕی پێغەمبەر دانێڵ لە شاری شوشە لە ئێرانی ئەمڕۆ. بەڵام ئەوەی کەرکوکیش بە مەزارگەی ئەوان دانراوە. یەکێکی تر لەو پێغەمبەرانە یونسە. لە تەوراتدا ئاماژە بەو پێغەمبەرە کراوە کە چۆن خودا ڕایسپاردووە کە بچێت بۆ نەینەوا یاخود موسڵ. ئەو نزیکی 2800 ساڵ لەمەوبەر ژیاوە لە پێش ڕاگوێزرانی جووەکان بۆ ناوچەکە. لەبەرئەوە زۆرینەی سەرچاوە عیبریە دێرینەکان دەڵێن ئەو گەڕاوەتەوە بۆ ئیسرائیل و گۆڕەکەی لەوێیە نەک لە موسڵ. سەرڕایەوە زۆرینەی خەڵک لە عێراق و کوردستاندا پێیان وایە کە ئەوە گۆڕی پێغەمبەر یونسە. لەوێ مزگەوتێک دروست کراوە، هەندێک پێیان وایە لە بنەچەدا ئەو شوێنە کڵێسا بوو و دواتر کراوە بە مزگەوت. بەڵام لە ساڵی 2014 دا داعش مەزارگەکەی تەقاندەوە. دوای تەقاندنەوەکەش شوێنەواری زۆری ئاشووری لەو شوێنەدا دۆزرایەوە. سێهەم پێغەمبەر ناوی ناحومە و ئەویش نزیکی 2600 ساڵ لەمەوبەر لەوێ ژیاوە و بەپێی تەورات ئەو پێشبینی ڕووخانی دەوڵەتی ئاشووری کردووە. ئەمرۆ گۆڕەکەی لە شارۆچکەی ئەلقۆشە. لە شاری حلەش گۆڕی پێغەمبەر عیزەکێل هەیە و. بەو جۆرە پاشماوەی ئاینی جووەکان لە کوردستان و عێراق زۆر لە بوونی عەرەب لە عێراقدا دێرینترە. کوردە جووەکان سەرەتا کە دەگەڕێنەوە بۆ ئیسرائیل تووشی ڕاچڵەکان دەبن، بە تایبەت بە تەمەنەکانیان. ئەوەش لەبەرئەوەی کە ئەوان لە ڕووی زمان و فەرهەنگەوە لە جووەکانی جیهان دابڕاو بوون و داب و نەریتی دێرینی تایبەت بە خۆیان هەبوو بوو. لەبەرئەوە سەرەتا تێکەڵبوون لەگەڵ کۆمەڵگەی ئیسرائیلیدا بۆ ئەوان ئاسان نەبوو بوو. جووەکانی کوردستان زۆر دێرینن و داب و نەریتی تایبەت بە خۆیان هەبوو. بەڵام دێرینیان لەگەڵ کورد و بوونی ژمارەیەکی زۆر لە جوو لە ناویاندا کە بە خوێن کورد بوون، وای کردووە کە کاریگەری فەرهەنگی کوردی لە زۆر ڕووی زمانەوانی و کۆمەڵایەتیدا دەربکەوێت. جگە لەوە، ئەوان تەنها جوو بوون لە جیهاندا وەک پێشتر ئاماژەمان پێکرد کە بە زمانی ئارامی دواون. لەبەرئەوە فەرهەنگی زمانی ئارامی جووەکانی کوردستانیان داناوە و لەو فەرهەنگەدا ئەو وشانەی کە لە کوردیەوە وەرگیراون هەندێکیان ئەمڕۆ لە زمانی کوردیدا نەماون و تۆماریان لە فەرهەنگە کوردیەکانیشدا نییە بەڵام لای ئەوان هێشتا بەکار دێن و ئەوان بە وشەیەکی کوردی دایانناوە. بۆنمونە بە پەپولە دەڵێن چەپچەپیسکە و پەرپەرۆشکە و بە حوشتر دەڵێن گۆیلکە یان بە بنمیچ دەڵێن پشکورێ و بە متمانە دەڵێن پستەهوتە یاخون پستەهی. واتە لە ڕێگای فەرهەنگی زمانی ئەوانەوە دەتوانرێت چەندین وشەی زمانی کوردی بدۆزرێتەوە و فەرهەنگەکەمانی پێ دەوڵەمەند بکرێت. کوردە جوەکان هاوشێوەی کورد چەندینیان بە ناوی دایکیانەوە ناسرابوون لە بری باوکیان. هەروەها ناوکورتکردنەوەی کوردی لای ئەوانیش بە هەمان شێوە بووە. بۆنمونە لە کوردەواریدا بە یاقوب دەگوترێت یاقۆ، لای ئەوانیش ئەوە کراوە و زۆربەی ناوەکان چۆن لە کوردیدا بە شێوەی عەبە، قالە، حەمە کورت دەکرێنەوە، لای ئەوانیش لەگەڵ ناوە عیبریەکاندا ئەوە دەکرێن. یان بۆنمونە لە توێژینەوەیەکدا کە لەسەر پەندە کوردیەکانی جوەکانی زاخۆ کراوە، لە کۆی 150 پەندی جوەکان زۆرینەی هەر بە کوردی لە ناویاندا مابوون. دەشێت هەندێکیان ئێستاکە لە ناو کورددا نەمابێت و لای ئەوان مابێت. بۆنمونە لە ناوچەکانی بادینان و باکوردا جوەکانیش لاوکیان گوتووە. جگە لە لاوکی کوردی، لاوکیان بە زمانی ئارامیش گوتووە. کاتێک کە جوەکان دەگەڕێنەوە، یەکێک لەو شتانەی کە سەرنج دەدرێت لە ناویاندا، بوونی وێژەیەکی زارەکی دەوڵەمەندە، بە تایبەت ئەو وێژە زارەکییە کە بە زمانی ئارامی بووە و ئەوان تەنها جوو بوون کە بەو زمانە قسەیان کردووە. ئەمە وای کردووە هەر لە سەرەتاوە هەوڵ بدرێت ئەو وێژەیە لە ناویاندا تۆمار بکرێت. ئەو وێژە زارەکییە کە بە زمانی ئارامی و کوردی بووە، لەگەڵ ئاوێتەبوونیان بە ئیسرائیل تێکەڵی زمانی عیبری کراوە لەلایەن نەوەی نوێی کوردە جووەکانەوە. یەکێک لە دابونەریتە هەرە گرنگەکانی ناو جووەکان جەژنی سەهرانەیە کە لە کاتی نەورۆزدا دەکرێت و پێدەچێت شێوەی نەورۆزی جووەکان بێت. دیارە ناوەکەشی هەر لە وشەی سەیرانی کوردیەوە وەرگیراوە و ئەوان لە سەرەتای بەهاردا ئەو جەژنەیان گێڕاوە و بەشێکی زۆری بریتی بووە لە سەیران و چوونە دەرەوە. بەڵام لە ساڵی 1970 کاندا بۆ ئەوەی ئەو جەژنە تێکەڵ نەبێت لەگەڵ جەژنی جووە مەغریبیەکاندا کە لەو ماوەیەدا دەکرا، بڕیاریاندا بیخەنە مانگی نۆ. بەو جۆرە ساڵانە هەزاران کوردی جوو لەو فیستیڤاڵەدا بەشداری دەکەن. جووەکانی کوردستان بەهۆی دێرینیان، تێکەڵیی هەمەلایەنەیان لەگەڵ کوردی موسوڵماندا دروست کردووە. ئەو تێکەڵییە هەر لایەنی فەرەنگی نەگرتۆتەوە، بەڵکو لایەنی بۆماوەیی و چەندین لایەنی تریشی گرتۆتەوە. دیارە هەر ئێمە نین کە دەڵێین جووە کوردەکان یاخود کوردە جووەکان. ئەوانیش لە ئیسرائیل بەخۆیان دەڵێن کورد و لە توێژینەوەکانیشدا دەڵێن کوردی جوو. واتە ئەوە ئێمە نین کە ئەو ناسنامەیە بۆ ئەوان دروست دەکەین، بەڵکو لە بواری ئەکادیمیشدا ئەو دەستەواشەیە بەکاردێت. کوردە جووەکان لە کاتێکدا کە هاوبەشیی جینی یان بۆماوەییان لەگەڵ جووەکاندا هەیە، بەڵام لەگەڵ کوردی موسڵمانیشدا ئەوەیان هەیە. ئەوەش بەشێکی بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئەوان نزیکی 2800 ساڵە هاتوونەتە کوردستان و تێکەڵی کورد بوون. هەروەها بەپێی سەرچاوە مێژوویەکانیش بەشێک لە کورد لە ڕابردوودا بوون بە جوو. واتە ڕاستە هەندێک لە جووەکانی کوردستان لە بنەچەدا لە ئیسرائیلەوە ڕاگوێزراون بۆ کوردستان، بەڵام هەندێکی تریان ئەوانەن کە نزیکی 2000 ساڵ لەمەوبەر چوونەتە سەر ئاینی ئەوان. بە شێوەیەک لە هەندێک لایەنی جینیدا کوردی موسڵمان لە ڕووی جینییەوە زیاتر پەیوەستە بە گرووپە جیاوازەکانی جووەوە لە عەرەبە فەلەستینیەکان. لە کاتێکدا عەرەب و جوو زمانەکەیان سامییە، بەڵام هەندێک لایەنی جینیان لەگەڵ کورددا زیاتر هاوبەشە. ئەوە دووپاتی دەکاتەوە کە زمان و خوێن دوو بابەتی جیاوازن، هەر بۆیە بەو جۆرەیە. دەوڵەتی ئیسرائیل هەوڵێکی زۆری داوە بۆ پاراستن و کۆکردنەوەی لایەنی جیاوازی فەرهەنگی جووەکان. هەر کە کوردە جووەکان گەیشتوونەتە ئەوێ، بەشێکی زۆری شتومەکی کوردیان لێ کڕاوە و لە مۆزەخانە لە ئیسرائیل پارێزراون و دانراون. چەندین کەلوپەلی ناوماڵ و بەشەکانی جلوبەرگی کوردی و کەلوپەلی خواردن لای ئەوان هەڵگیراون کە دەشێت هەندێکیان لە کوردستان خۆیدا نەمابێت. هەندێک جار داستانە کوردیەکان لای ئەوان بە شێوەی جیاواز کۆکراونەتەوە. بۆنمونە لە ناوچەی بارزان و بە زمانی ئارامی ئەوێ چیرۆکی خەج و سیامەند بە ئارامی و زاراوەی ئەو دەڤەرە تۆمار کراوە کە لە هی ناوچەکانی وەک زاخۆ هەندێک جیاوازیان هەیە. گەڕانەوەی جووە کوردەکان بۆ ئیسرائیل پرۆسەیەکی ئاسان نەبووە و لە گەشتی گەڕانەوەدا تووشی نەهامەتی زۆر بوون. هەروەها دەستپێکردنیەوەی ژیانیش لەوێ گران بۆ بۆیان. یەکێک لەو کەسانەی کە ئەم چیرۆکەی تۆمار کردووە نەوەی دووەمی کوردە جووەکانە. ئەو ڕۆژنامە نووسێکی کوردی ئیسرائیلیە و ناوی ئارێل سەبارە. ئەو لە دووتوێی پەرتوکێکدا ئەم چیرۆکەی تۆمار کردووە. یەکێک لەو کەسانەی کە چیرۆکی گەڕانەوەی جووەکانی بۆ ئیسرائیل تۆمار کردووە، ئێرێل سەبارە. ئەم ڕۆژنامەنووسە لە دایکبووی ئەمریکایە، بەڵام باوکی جوویەکی بنەچە زاخۆییە و لە تەمەنی سیانزە ساڵیدا لەگەڵ خێزانەکەیان کوردستان بەجێدەهێڵن و دەچن بۆ ئیسرائیل. یۆنا سەبار بە منداڵی دەگاتە ئیسرائیل و لەوێ بەهۆی ئەوەی کە زمانی ئارامی زانیوە، هەر زوو کاری دەست کەوتووە بە تۆمارکردنی چیرۆکی پیاوە بەتەمەنە کوردە جووەکان. دواتر بووە بە پرۆفیسۆر لە زمانی ئارامیدا. بەسەرهاتی ژیانی خێزانەکەیان لە سەردەمی دێرینەوە لە زاخۆ و کۆچ و دەستپێکردنی ژیانیان لە ئیسرائیل لە پەرتووکێکدا لەلایەن ئارێل سەبار تۆمار کراوە. ڕووداوەکانی ناو پەرتووکەکە زۆر سەرنجڕاکێشن و پەرتووکەکە خەڵاتی تایبەتی وەرگرتووە. ئاریێل لە پەرتووکەکەدا ئاماژە بەوە دەکات کە یۆنای باوکە پرۆفیسۆرە کوردەکەی ئاواتی ئەوە بووە کە ڕۆژێک لە ڕۆژان بە چاوی خۆی زاخۆ ببینێتەوە. لە گەورەبوونیدا خەوەکە تێدەدی کە زاخۆ جارێکی تر بە چاوی خۆی ببینێتەوە. لە ساڵی نەوەدەکاندا لەگەڵ کوڕەکەی بەیەکەوە سەردانی زاخۆ دەکەن و بە چاوی خۆیان شارۆچکەی منداڵیان لەگەڵ باوکیان دەبینن. چیرۆکەکە لە کاتێکدا چیرۆکی چۆنێتیی نیشتەجێبوونی کوردە جووەکان لە ئیسرائیل دەخاتە ڕوو، لە هەمان کاتدا لە سەردەمی دێرینەوە باسی ژیانی زاخۆ دەکات و یەکێک لە باشترین پەرتووکەکانە لەو بوارەدا. پەرتووکەکە وردەکاری سەردەمانێک دەخاتە ڕوو کە بە گشتی خۆمان پەرتووکمان سەبارەت بە وردەکاری ژیانی ڕۆژانەی خەڵک لە شارۆچکەی زاخۆدا نییە. پەرتووکەکە لەو بوارەدا دەگمەنە. ئەم چیرۆکە ناوی بە خۆیەتی، بەهەشتەکەی باوکم، My Father's Paradise. لەبەرئەوەی کە لە منداڵییەوە هێندە باسی زاخۆی بۆ کوڕەکەی کردووە، بۆیە ئەویش ئەو ناوەی لێناوە. کوردە جووەکان بەشێکی گرنگی کۆمەڵگەی کوردی بوون و یەکێک لە کۆمەڵگە هەرە دێرینەکانی کوردستان بوون. ڕاستە بەشێک لەوان ئەوانە بوون کە پاشای ئاشووری نزیکەی 2800 ساڵ لەمەوبەر لە ئیسرائیلەوە هێنابوونیە کوردستان. بەڵام بەشێکی بەرچاویشیان ئەو کوردانە بوون کە نزیکی 2000 ساڵ لەمەوبەر خۆیان چووبوونە سەر ئاینی جوو. جووە کوردەکان ئەمڕۆ بوون بە بەشێک لە کۆمەڵگەی ئیسرائیلی و ئەوان ئیسرائیلین، بەڵام هیچ گومانێک لەوەدا نییە کە لە تەک ئەوەدا ناسنامەیەکی کوردیشیان هێشتۆتەوە. ئەو ناسنامەیە هێندە گرنگە بۆ ئەوان و بە مەبەستی هێشتنەوەی جەژنی سەهرانێ یاخود سەیرانێ و بە ئامانجی تێکەڵ نەکردنی لە گەڵ جەژنی جووە مەغریبیەکان کە لە ڕابردوودا لە مانگی سێدا بەڕێوە چووە، ئەوان جەژنەکەی خۆیان گوێزاوەتەوە بۆ مانگی نۆ. بەرنامەی خۆناسین هەر ئەڵقێک لایەنێکی نادیاری مێژوو و فەرهەنگی کوردی دەخاتە ڕوو. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.